إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين. لە شەرحکردنی کتێبمان هەڵبژاردنی 222 گەوهەر و مرواری لە فەرموودەکانی هەردوو پێشەوا موسلیم و بوخاری گەشتینە فەرموودەی ژمارە 84. ناونیشانی فەرموودەکە قەدەغەکردنی دیاری بە فەرمانبەران. عن أبي حميد عبد الرحمن بن سعد الساعدي رضي الله عنه قال: استعمل النبي صلى الله عليه وسلم رجلا من الأزد يقال له ابن اللتيبة على الصدقة. پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم کابرایەک ناوی ئیبن لوتەیبە بوو لە عەشیرەتی ئەزد بوو، پێغەمبەر صلی اللە علیه وسلم کردی بە فەرمانبەر لەسەر کۆکردنەوەی زەکات و هێنانەوەی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. فلما قدم کاتێ گەڕایەوە هاتە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم قال هذا لکم وهذا اهدی لی، وتی ئەمە زەکاتی خەڵکە بۆ ئێوە ناردویانە، ئەمەش دیاری دیاریە و بەخۆم دراوە. ئەمەش دیاریە و بەخۆم دراوە. فقال رسول فقام رسول اللە صلی اللە علیه وسلم علی المنبر فحمد اللە واثنی علیه، پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم چووە سەر مینبەر حەمد و سەنای خوای پەروەردگاری کرد، پاشان فەرمووی ثم قال اما بعد فانی استعمل استعمل الرجل منکم علی العمل مما ولانی اللە فیأتی فیقول هذا لکم وهذا هدیە اهدیت الی افلا جلس فی بیت ابیه او امه حتی تأتیه هدیته ان کان صادقا. فەرمووی زۆر سەیرە زۆر سەیرە من کەسانێکتان لێ ئەکەم بە کاربەدەست یان بە فەرمانبەر، ئەڕوات هینەکە دێنێت و دێتەوە بۆ لام ئەڵێ ئەمەیان هی ئێوەیە و ئەمەش بە هەدیە دراوەتە من، ئەی باشە بۆ ئەگەر ڕاستەکا بۆ لە ماڵی باوکی یان لە ماڵی دایکیا دانەنشت تا ئەو هەدیەی بۆ بێنن؟ هەر یەکێک لە ئێمە ئەمڕۆ کە فەرمانبەرە لە دائیرەیەکا و خەڵک هەدیەی بۆ دێنێ ئەگەر فەرمانبەر نەبێ لەو دائیرەیە خەڵک هەدیەی بۆ دێنێ؟ وەڵاهی نایهێنن وەڵاهی ئەسڵەن سەلامیشی لێ ناکەن ئەسڵەن مەرحەباشی ناکەن. جا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، واللە لا یأخذ احدکم احد منکم شیئا بغیر حقه الا لقی اللە تعالی یحمله یوم القیامە، هەر کەسێک سوێند بەخوا هەر کەسێک لە ئێوە یەک شت ببا حەتا با بەناو دیاریش بێ یەک شتێک ببا لە ماڵی موسڵمانان، ڕۆژی قیامەت ئەگاتەوە لای خوای پەروەردگار ئەیناتە بان شانەوە یەعنی شتەکە ئەگەر حەیوانێکی بردبێ باڕەباڕ ئەکاوە بان شانیەوە لە ڕۆژ قیامەتە ئەگەر پارەی بردبێ ئەیداتە کۆڵاو ئەیهێنێ لە ڕۆژ قیامەتە شایەتی بدا لەسەری کە ئەم دز بووە فلا فلا اعرفن احد منکم لقی اللە یحمل بعیرا له رغاء او بقرة له خوار او شاة او شاة تیعر ثم رفع یدیه حتی روی بیاض ابطیه فقال اللهم هل بلغت. سێ جار فەرمووی. فەرمووی با کەسێک لە ئێوە نەبینم لە ڕۆژ قیامەتا مانگایەکی خستەتە بان شانێوە ئەبۆڕێنێ یا حوشترێکی خستەتە سەر شانی یان مەڕێکی خستەتە سەر شانی ئەباڕێنێ با شتی وا نەبینم لێتان. ئەمجا دوای ئەوە فەرمووی، خوایە شایەت بە ئەوە من ئەوەی تۆ پێت فەرمووم ئەوە من گەیاندم. دەستی بەرز کردەوە تا بن باڵی دیار بوو پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم سێ جار ئەمەی فەرموو. براینە ئێمە یەکێ لە کێشەکانی ئێمە ئەمڕۆ بە ناوی هەدیەوە ڕەشوە ئەخورێ، بە ناوی هەدیەوە فێڵ ئەکرێ، غەش ئەکرێ، هەموو کڵاواتێک ئەکرێ بە ناوی دیاری و هەدیەوە. جا پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئەمەی بڕیەتەوە. دکتۆر محەمەد عرێفی شتێک ئەگێڕێتەوە باسی کابرایەک ئەکا ئەڵێ مسوڵمانێک هاتە لام ئیحتیاجیەکی هەبوو پێویستیەکی هەبوو وتی مامۆستا بەڵکو تو لەگەڵما بێی بڕۆین لای فڵانە کەس شتێکم بۆ بکە حەقی خۆی بوو پێی نەدرابوو بۆی بڕۆین لای فڵانە کەس بەڵکو شتێکم بۆ بکە حەقەکەم بۆ بگێڕێتەوە ئەڵێ منیش لەگەڵیا چووم لە شارێکی تر بوو ئەڵێ کە گەشتمە ئەوێ هەر نزیکی گەڕەکەکەیان بووینەوە ئەرێ قەرەباڵخی دیار بوو. حیمایە و کابرا لیوا بوو لە جێشا حیمایە و تەرتیبات و ئەڵێ هەر بە ئاسانی سەیارەکەمان ناگەیشتە نزیکی ماڵیان بە پێ ڕۆیشتین و تا. نزیک بووینەوە ئەڵێ دەیەها کەس بەس قاوەی ئەگێڕا، بەس نازانم خزمەتی ئەکرد، بەس وەستابوو لە بەردەم دەرگایانە وەکو ئێسەی خەڵکی لای خۆمان. ئەڵێ المهم زۆر ڕێزی لێ گرتین و ئیشەکەی بۆ جێبەجێ کردن و دوای ساڵانێک بەسەر ئەم سەردانە ئەڵێ ڕێم کەوتە ئەو شوێنەی کە ئەو پیاوەی تیا بوو. کەوتە بیرم کە ئەو پیاوە لەوێ ئەو خزمەتەی کردین و ئەو ڕێزەی لێ گرتین و کارەکەی بۆ جێبەجێ کردین، وتم ئەڕۆین هەر جارێکی تر با سەرێکی لێ بەم. وتی ئەم جارە زۆر سەیر بوو، ئەوە گەشتمە گەڕەکەکەیان و هێشتا هیچ دیار نییە، نە قەرەباڵخی و نە سەیارەیەک و لە دڵی خۆم وتم لەوانەیە ماڵی باری کردبێ، ماڵی لێرە نەمابێ. ئەڵێ پرسیارم کرد وتیان بەڵێ ماڵی ماوە ئەوە ماڵیانە، ئەڵێ ڕۆشتم کەس نەبوو لە دەرگا مەجبور دام لە دەرگا دەرگام کردەوە خۆی هات دەرگای کردەوە ئەڵێ ناسیمیەوەی و زۆر ڕێزی لێ گرتم و بردمێ ماڵ و خۆی قاوەی ئەهێنا و خۆی خزمەتمێ کرد و ئەڵێ منیش زۆر شەرمم کرد وتم هاتم قسە بکەم وتی ئەزانم ئەتەوێ چی بڵێی ئەتەوێ باسەوە بکەی کاتی خۆی چۆن ئاوا بوو ئێسە بۆ وایە وتی کاتی خۆی دەسمە ڕۆیشت و بەرپرس بووم بۆیە خەڵک ئەو ماساوەی بۆ کردم بەس ئێستا تەقاعود بوومەوە لە ماڵام ئەوەتا خەڵک هەبووە سەردانیشم مەگەر پیاوێکی وەکو تۆ بێ سەرم لێ بدە دەی ئێسە با خەڵک دیاری بۆ ببا بزان کەس دیاری بۆ ئەبا ئێسە کاوڕی بۆ بەن. ئەم حەدیثە ئیمامی بوخاری ژمارە 2597 و ئیمامی موسلم 1832 ئەیگێڕنەوە. فەرموودەی ژمارە 85 خوێن و ماڵ و شەرەفی موسڵمان لەسەر برای موسڵمانی حەرامە. ابی بکرە نفیع کوڕی حارث رضی اللە عنه عن النبی صلی اللە علیه وسلم قال فإن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە حجة الوداع کە زیاد لە 100,000 صحابە تیایا ئامادە بوون، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم وتارەی فەرموو بۆ موسڵمانان، فەرمووی موسڵمانان خوێنتان، ماڵتان، شەرەفتان لەسەر یەکتری حەرامە، وەکو چۆن ئەمڕۆ کە ڕۆژی عەرەفاتە و ڕۆژی حەرامە، وەکو چۆن ئەمڕۆ ئێمە هاین لەم وڵاتە وڵات پێ ئەوترێ بلد الحرام، وەکو چۆن ئەم مانگە کە هاین لە نایە پێ ئەوترێ ئەشهوری حەرام، ئاوا ئەو شتانە لەسەر یەکتری حەرامە، وستلقون ربکم فیسألکم عن اعمالکم. ئێوە هەمووتان ئەگەنەوە خوای پەروەردگارتان و لەوێش پرسیارتان لێ ئەکا، الا فلا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض، ئامان ئامان لە پاش من جارێکی تر هەڵمەگەڕێنەوە بۆ کافری، بۆ بێباوەڕی، بەن لە گەردنی یەکتری. الا لیبلغ الشاهد الغائب، با ئەوانەی کە ئامادەن، ئەم مەسئەلەیە، ئەم قسەی من بگەیەنە ئەوانەشی کە لێرە نین، فلعل بعض من یبلغه ان یکون اوعی له من بعض من یسمعه، لەوانەیە هەنێک لەوانەی کە ئێسە لای منن گوێیان لێیەتی وەک ئەوانە لێی تێنەگەن کەوا پیانەگا لەوەدوا ئەوان باشتر لێی تێبگەن. وایە بالفعل ئیسە خەڵکانێک هەیە لەوانەیە ئەوانەی لەوێ وەک ئێسە تێنەگەیشتبێتن کە ئێسە خەڵک لێرە لێی تێگا. ئەمجا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، الا هل بلغت، الا هل بلغت، الا هل بلغت، وتمان بەڵێ، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، دەی خوایە شایەت بە، خوایە شایەت بە ئەوە من گەیاندم. ئیمامی بوخاری لە ژمارە 4406 و ئیمامی موسلم لە ژمارە 1679 ئەم حەدیثەمان بۆ ئەگێڕنەوە. جا ئەم حەدیثە ئەوە گەیەنێ کە ئێمە خوێنمان یەعنی خوێن یەعنی مەقسەد ئەوەیە نابێ موسڵمان موسڵمان بکوژێ. خوێنمان لەسەر یەک حەرامە، ماڵمان لەسەر یەک حەرامە بە ناحەق نابێ هیچ موسڵمانێک ماڵی هیچ موسڵمانێ داگیر کا یا بیخوا یا فێڵی لێ بکا یا الموهیم معامەلەیەکی حەرامی لەگەڵا بکا و نابێت هیچ موسڵمانێ هەتکی شەرەفی هیچ برایەکی موسڵمانی بکا نابێت تەعدا لە شەرەفی یەکتری بکەین ئێمە دراوسێ یەکین ئێمە برای یەکین ئێمە خوا کردمانێتێ برا نابێت مەسەلەن دراوسێ چاو بە چاوی خراپەوە تەماشای دراوسێکەی بکا. نابێت تۆ بڕۆیتە ماڵی موسوڵمانێک تەماشای ژنەکەی بکەی ئەو ڕێزت لێ ئەگرێ بردوێتێ ماڵ نانتە داتێ تۆ بڕۆی تەماشای ژنی بکەی تەماشای کچی بکەی بە حەرامی تەماشای خوشک و دایکی بکەی یانی لە ڕاستیا ئەمانە هەمووی سیفاتی ئینسانی موسوڵمان نین و ئەبێ ئینسانی موسوڵمان خۆی بپارێزێ و برای ئیمانداریشی وەکو چاوی خۆی بپارێزێ. فەرمایشتی ژمارە 86. ناونیشانەکەی بڕیاری دادگا حەرامەکان حەڵاڵ ناکا. بڕیاری دادگاکان حاکمێک بڕیارێک ئەدا. ئەوە حەرامی پێ حەڵاڵ نابێ. ئومی سەلەمە رضی اللە عنها دایکی ئیمانداران خێزانی پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیە وسلم ئەفەرمێ ان رسول اللە صلی اللە علیە وسلم قال انما انا بشر وانکم تختصمون الی من مرۆڤێکم ئیسە پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕاستە پێغەمبەری خوایە بەس لە بڕێ مەسائیلا هەر مرۆڤە. فەرقی بەینی انما انا بشر مثلکم یوحی الی یەعنی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرقی لەگەڵ ئێمە ئەوەیە ئەو بەشەرێک بووە وەحی بۆ هاتووە بەس ئێمە بەشەرێکین وەحیمان بۆ نایە ئەگینا پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو ئێمە شتەکانی لێوە دیار نەوە لەو دیوە چی ڕووەدا مەگەر ئەوەی خوا پێی وتبێ نەیزانیوە تۆ کە ڕۆیشتوویتەتە لای نەیزانیە تۆ مونافقی موسڵمانی پیاوێکی باشی پیاوێکی خراپی نەیزانیوە. جا ئەفەرمێ من بەشەرێکم وەکو ئێوە، لەوانەیە کەسێکتان قسەزانتر بن لە کەسێکی ترتان، ولعل بعضکم ان یکون الحن بحجته من بعض فاقضی له بنحو ما اسمع فمن قضیت له بحق اخیه فانما اقطع له قطعة من النار اخرجه البخاری 7669 و موسلیمیش 1713 ئەفەرموێ کاتێک دێنە بەردەمم پێغەمبەر صلی اللە علیە وسلم وەک حاکم داوەری نێوانتان ئەکا ئەڵێ لەوانەیە کەسێکتان هەبێ قسەزانتر بێ جا هەر وایە ئیسەش لە مەحکەمەیش هەر وایە زەلام وایە قسەزانترە ئەتوانێ حاکمەکە قەناعەت پێ بکا ئەتوانێ ناحەقی خۆی بکا بە حەق حەقی کابرا بکا بە ناحەق. جا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی لەوانەیە کەسانێکتان قسەزان بن بتوانن قەناعەت بە من بکەن لە مەسەلەیەکا و من لەبەر قەناعەتەکەی خۆم لەوانەیە حەق بەم بە ئەو بەڵام کابرا ناحەقیشە جا ئاگاتان لێی بێ هەر کەسێ حەقی برایەکی موسڵمانی خوارد وا نەزانێ حاکم بڕیار بدا ئیتر تەواو ئەبێ بە حەق بەڵکو ئەوە قطعەیەکە لە ئاگری جەهەنم من بۆی دابڕەکەم. کابرا بە ناحەق ماڵی خەڵک داگیر ئەکا لای حاکمیش تەئیدی ئەکا و تەوقیعی لەسەر ئەکا ئەوەی تر یانی حەڵاڵ بوو؟ حەرام قەت حەڵاڵ نابێت نە بە قەرار دادگا نە بە قەرار حکومەت نە بە قەرار هیچ کەسێک حەرام هەر حەرامە و ئەبێت تۆ خۆت وازی لێ بێنی. فەرموودەی ژمارە 87. موسڵمانان ئەبێ وەکو خشتی دیوارێک وابن. عن أبي موسى رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا وشبك بين أصابعه پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی موسڵمان بۆ برای موسڵمانی ئەبێ وەکو دیوار وابێ ئا خشتپڕ بچنە ناو یەکە. یەکتری بەقەوەت کەن، یەکتری بەهێز کەن، من بە تۆوە بەهێزم، تۆ بە منەوە بەهێزی. ئەو خشتە، ئیسە ئەگەر تۆ دیوار، کاتێ دیوار دروست ئەکەی، ئەگەر هەر خشتەکان بخەیتە بان یەک، خشتپەڕی نەکەی، نەیکەیتە ناو یەکا، پاڵێکی پێوە بنە ئەڕۆخێ. بەس کە خشتپەڕت کرد چووە ناو یەکا، ئیتر بەهێز ئەبێ. موسڵمانان ئەبێ وەکوو دیواری خشتپەڕ وابن. ئەبێ بچنە ناو یەکا یەکتری بەهێز کەن. ئەبێ قۆڵ بکەنە ناو قۆڵ یەکا، نەیەلن دوژمن. تەفریقە دروست کا لە نێوانیان نەیەلن صەفیان تێک بچێ ڕیزیان تێک بچێ ان اللە یحب الذین یقاتلون فی سبیله صفا کانهم بنیان مرصوص خوای تعالی کۆمەڵە خەڵکانێکی خۆشەوێ کە لە پێناوی خوایە غەزا ئەکەن وەکو یەک دیوار وانە هەموویان چوونەتە ناو یەکتریە یەکتری بەهێزەکەن جا ئەگەر بێتو موسڵمان با لە موسڵمان ناموسی هەتک بکا پارەی بخوا خوێنی بڕێژێ لەبەر خاتر دوسێ فلس ئیتر یەعنی ژیان تێک چوو تەواو. ئەم حەدیثە ئیمامی بوخاری ئەگێڕێتەوە ژمارە 2446 و ئیمامی موسلیمیش ژمارە 2585. موسڵمان ئەبێ وەکو یەک جەستە وابێ یەعنی موسڵمانان ئەبن وە ئەبێ وەکو یەک جەستە وابن. بۆ یەک. ئەمیشەم حەدیثێکی ترە لەو بارەیەوە نوعمانی کوڕی بەشیر ئەیگێڕێتەوە فەرمێ، قال رسول اللە صلی اللە علیە وسلم، مثل المومنین فی توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد اذا اشتکی منه عضو تداعی له سائر الجسد بالسهر والحمی. ئیمامی بوخاری ژمارە 6011 و ئیمامی موسلم ژمارە 2586 ئەم حەدیثە ئەگێڕنەوە کە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم نمونەی ئیمانداران ئەبێ وەکو نمونەی یەک جەستە وابێ لە خۆشەویستیانە بۆ یەک لە بەزەییانە بەرامبەر بە یەک لە سۆز و هاوکاری کردنی یەکتریە وەکو نمونەی یەک جەستە وابن چۆن ئێستە جەستەت کاتێ چاوت گل بکا هەموو لاشەت تا ئەیگرێ. کاتێ ددانێکت بئێشێ هەموو لاشەت عەرەق ئەکا و تا ئەیگرێ. خۆ تەنها ددانت یەشاوە بەڵام جەستەت هەمووی ها لەگەڵ یەکا، هەمووی یەک قتعەیە، هەمووی یەک پارچەیە. دەی ئێمە ئەبێت موسڵمانان ئەبێ وابن. فەرموودەی ژمارە 89، کاتێک بە شوێنێکی قەرەباڵخا تێئەپەڕی نابێت شتێکت پێ بێت ئازاری موسڵمانان بدا، مەسەلەن بۆ نمە ڕمێکت پێ سەرەکەی بگرە با نەچێتە گیان خەڵکا، بۆ نمونە بێڵێک ها بە دەستەوە بان شانتۆ ناو بازاڕا مەیگرە بان شانۆ کاتێ سوڕ ئەکەیتۆ با چەناکە یەکێکا. کاتێ تفەنگێک ها بە دەستەوە دائیمەن ئەمنەکەی بنوقێنە نەوەک ئاگات لێ نەبووبێ و میلی تێ نابێتەوە و پەنجەی پیا بنێی پەنێک بدەی یەکێ بکوژی. بۆیە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم لەو حەدیثەی کە ئەبو موسای ئەشعەری ئەیگێڕێتەوە ئەفەرمێ، من مر فی شیء من مساجدنا او اسواقنا ومعه نبل فلیمسک او لیقبض علی نصالها بکفه ان یصیب احدا من المسلمین منها بشیء. ئیمامی بوخاری ژمارە 7075، ئیمامی موسلم ژمارە 2615 ئەیگێڕنەوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ ئەگەر کەسێکتان بەناو بازاڕا تێپەڕ بوون ئەو کاتە ڕم بووە تیر بووە ئەمانە بووە. ئەفەرمێ ئەگەر شتێ تێشتان پێ بوو سەرەکەی بگرە بە دەست با بە دەستەوە بێ نەوەک ئازاری موسڵم بچێتە گیان یەکێکا باتە ناو چەند جار ئەمە ڕووی داوە یانی ئێستا چەند برایەک بەیەکەوە لە ڕەبایەکا بوونە جاری وا هەبووە ئەمنی نەکردووە تفەنگەکەی ئاگای لێ نەبووە میلیشی هێناوەتەوە لە حەرەسیات وەمانە ئیتر ئاگایان لە خۆیانەوە پەنجە نا پەنجەی بەری کەوتووە زەلامێ دوانی کوشتووە ئەمە ڕووی داوە. بۆیە ئینسان ئەبێ ئاگای لە خۆی بێ و وریا بێ و قوڕ بەسەر خۆی و بەسەر موسڵمانانیشا نەکا و کۆتا حەدیثی ئەمڕۆمان حەدیثی ژمارە 90، خودا بەزەیی بە کەسێکا نایەتەوە ئەگەر بەزەیی بە موسڵمانانا نەیەتەوە یا بە خەڵکیا نەیەتەوە. ئەبو هورەیرە ئەگێڕێتەوە بۆمان ئەفەرمێ، قال قبل النبی صلی اللە علیە وسلم الحسن بن العلی رضی اللە عنهما وعنده الاقرع بن حابس فقال الاقرع لی ان لی عشرة من الولد ما قبلت منهم احد فنظر الیه رسول اللە صلی اللە علیە وسلم فقال من لا یرحم لا یرحم. ئیمامی بوخاری ژمارە 6011 و ئیمامی موسلم ژمارە 2318. هەر حەدیثێکی ترمان هەیە هەر لەو بارەوە لەو دەوروبەرەیە ئەفەرمێ من لا یرحم لا یرحم الناس لا یرحمه اللە. وە هەروەها لەو بارەوە حەدیثێکی تریشمان هەیە کە کۆمەڵێک ئەعرابی هاتنە خزمەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم پێغەم وتیان ئەی پێغەمبەری خوا ئێوە ماچی مناڵەکانتان ئەکەن؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بەڵێ. وتیان وەڵا ئێمە ماچیان ناکەین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەوە املک ان کان اللە نزع من قلوبکم الرحمە من چیتان لەگەڵا بکەم لە کاتێکا خوای تعالی ڕەحمەتی لەناو دڵتان دەرکردووە. یانی ئەقرەع دانشتوو لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم، حەسەنی کوڕی عەلی رضی اللە عنه کە کوڕی فاتیمەی کچی پێغەمبەریشە صلی اللە علیە وسلم هاتە باوش پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتە بان شانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گرتی و ماچی کرد. ئەقرەع عەجایەبی هات وتی ئەی پێغەمبەری خوا من دە مناڵم هەیە تا ئێستا ماچی کە دە کوڕم هەیە تا ئێستا ماچی کەسیانم نەکردووە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی وەڵا هەر کەسێ ڕەحم بە خەڵک نەکا خوای گەورەش ڕەحمی پێ ناکا هەر کەسێ ڕەحم ڕەحمی نەبێ خوایش ڕەحمی پێ ناکا. برادەرێکم هەبوو جارجار ئەهات سەردانی ماڵمانێ کرد تەنها یەک کوڕیان هەبوو تەنیا یەک کوڕیان هەبوو خۆی معاون تۆپی بوو ئەوانە تەنیا یەک کوڕی هەبوو کوڕەکەی تەمەنی گەیشتبوو بۆ شەش ساڵ ڕۆژێکیان خێزانەکەی وتی مامۆستا بیکە خاتر خوا بەهیم بڵێ بە مێردەکەی یانی قەزی ناوی وت وتی بە مێردەکەم بڵێ تا ئێستا وە کوڕەکەم گەیشتۆتە شەش ساڵ ماچی نەکردووە باوشیشی پیا نەکردووە دێ ئەمە نەگبەتیە ئێستا علم علم ئەمەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم کردوێتی ئێستا علمی دەروونناسی ئەمە تەئید ئەمە ئەکا ئەڵێ لە ڕۆژێکا لای کەمەکەی تۆ سێ جار پێویستە مناڵەکەت بگۆشیت و پێستت با لە پێستی بۆ ئەوەی ئەو مناڵە بەزەیی بەرامبەرت هەبێ بۆ ئەوەی ئەو مناڵە سبەی بە قسەت بکات بەزەیی پێتا بێتەوە لە قسەت دەرنەچێ هاوڕێ و کەسی خراپ هەڵی نەخەڵەتێنێ. ئێمە ئەگەر ئاوا معامەلە لەگەڵ مناڵەکانمانا بکەین ئەی کێ ئەبێتە هاوڕێ؟ تەبعەن هەموو مرۆڤێ پێویستی بە سۆز هەیە هەموو مرۆڤێ بە تایبەت مناڵ ئەی ئەگەر باوک ئەگەر نازی نەداتێ و ئەگەر باوک باوشی بۆ نەگرێتەوە ئێ کێ باوشی بۆ ئەگرێتەوە؟ کێ باوشی بۆ ئەگرێتەوە؟ تەبعەن هاوڕێی خراپ. دەی ئەمڕۆ زروف زۆر لەگەڵ ئەوجا فەرقی هەیە ئەمڕۆ زروف زۆر لەگەڵ ئەوجا فەرقی هەیە ئێسە خراپەکاران زۆر بوون ئەنواع وەسائیلی خراپەکاری هەیە ئەگەر باوکان نەبن بە باوکێکی بەسۆز. ئیتر بەتەما مەبن مناڵەکانتان بەیانی مناڵێلێکی باش دەرچێ. مناڵەکانتان ناتۆ یعنی من چەندێکم چەندێ پێم خۆشە کاتێ باوک و کوڕێک ئەبینم تەمەنیانش گەورەیە دەستیان ها لەناو دەستێکە وەک برادەر و بەسەر ئەو جادەیان ڕێک یعنی زۆر خۆشە زۆر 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 خۆشە باوک کچەکەی بانکاو کچم تۆ کچی منی تۆ بیلبیلەی چاوەکانی منی تۆ جەرگی منی کچە جوانەکەم ئەوە ئیتر تۆ ڕۆیتە زانکۆ ئەوە ئێسە تۆ گەورە بووی کچە جوانەکەم هەر شتێک هاتە ڕێگات قەت مەڵێ مە باوکمە و شەرمم لێ بکەیت و ئەمانە هەر شتێک هاتە ڕێگات هەر مەسئەلەیەک دڵت بکەرەوە منیش باوکانە معامەلەت لەگەڵا ناکەم هاوڕێیانە معامەلەت لەگەڵا ئەکەم هەرچی هاتە ڕێگات بی پێم بڵێ. ئەی وەڵاهی دڵنیابە ئەو کچە ئەگەر ئاوا تۆ پەروەردەت کردبێ و ببیتە هاوڕێی و دایکی بێتە هاوڕێی قەت کوڕی هیچ کەسێ ناتوانێ هەڵیخەڵەتێنێ. یا کچی زۆربینەی زۆرینەی موسڵمانانی ئەم زەمانە ناوێرێ ئەسڵەن ئەگەر حاڵەتێکی لەوش نەک نەک ئەوە لەوەش هینتر جاری وایە کوڕێ دێتە داوای کچەکەت یەکسەر تۆ ئەڵێی چی یەکسەر چۆن ناسیت لە کوێوە ناسیت ئەوە جا قوڕۆ سەری جا ئەگەر لە کولیەیەکا بەیەکەوە بن قوڕۆ سەری ئەگەر لە یەک قسما لە کولیەکە بەیەکەوە بن تێگەی ئەگەر حەتا قسەشی لەگەڵا نەکردبێ ئام ئەبێ بڕواتە بن جوانەکەی بزان ئایا ناسیتە ئایا چۆن ناسیت یعنی ئیتر ئەمەنە تحقیقاتی لەگەڵا ئەکا لە ئەخیرا نایدا پێی مجبور تحقیقاتەکان ئەوەنە زۆرە هەر لەلایەکەوە نوقسانێکی لێ دەرەچێ نایدا پێی قوڕەکاتە سەر کچەکەیشیا و قوڕەکاتە سەر کوڕەکەشا. بەڵام خۆی لە حەقیقەتا ئەگەر کوڕێک بە رێکوپێکی هاتە داوای کچەکەت، ئەگەر کوڕێ بە رێکوپێکی دای لە دەرگا لە پەنجەرەوە نەهات، لە بان دیوارەوە بازی نەداو ئەم دیمە ها دای لە دەرگای ماڵەکەت وەڵڵاهی حەقە هەڵسی سەری ماچ کەی. ئەگەر نەوێتە قسەیە دەسەکانیشی ماچ کەی. بێنی داینێی بڵێ کوڕم یاڕەبی خوا عەمرت درێژ کا وا مەردانە وەک پیاو هاتیتە بەرەوە بۆ کچە سومعەتمت نەشکان خۆ ئەتوانی گاڵتە بە کچەکەم بکەی ئەتوانی یاری بە سۆزی بکەی ئەتوانێ ئەتوانێ یاری بە سۆزی بکا و گاڵتەی پێ بکا و قەشمەریشی پێ بکا و ئەتوانێ حەتا خوا پەنامان بدا کە لە کوردستانا ئەم حادیتانە زۆر زۆر بۆ دووگیانیشی کردووە و ڕایکردووە ڕۆیە بۆ خارج.